باس لە پاکژکردنەوە یاخود تەعقیمکردنەکەین بە شێوازێکی گشتی ئەو شوێنانەی کە پێویستی بە تەعقیمکردنە کوێن، ئێمە چۆن لەنێو ماڵەکانی خۆمانەوە ئەگەر دەست پێ بکەین، ئێمە کە باس لە تەعقیمەکەین شێوازە زانستیەکەی ئەبێ چۆن بێ بە چ شێوازەکەی ئەوەی کە ئێمە لێی تێگەیشتوین ڕەنگە زۆر کات خۆمان چەند مادەیەک تێکەڵ کەین بڵێین ئەوە تەعقیممان پێ کردووە با بزانین لە ڕوو زانستیەکەیەوە بێ چۆن بێ لە ئێستاشا کە کۆمەڵێک پەتای وەرزی و ڤایرۆس و ئەم بابەتانە بوونی هەیە تا چەندە گرنگە ئێمە گرنگی بە تەعقیم کردن بەین هەروا جیاوازیەکیش ئەکەین لە نێوان سڕین و پاکژکردنەوە و پرژاندن و ئینجا تەعقیم کردنیش وابزانین چ جیاوازیەکیان هەیە ئەم بابەتانە ئەمانە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز کاکە زانیار تەحسین کە بەڕێزیان بایلۆجیست و شارەزان لە پاکژکەرەوەکان کاکە زانیار سڵاو لێبێ و زۆر بەخێر بێیت. بەخێر بێی کاک سڵاو زانیار. لێوەش زۆر سڵاو بەخێر. مەیان تەندروست بن و هاوڵاتیانی کوردستان تەندروست بن. زۆر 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 سپاس بۆ سپاس. تۆ. با دەستپێکی گفتوگۆکانمان لە تەعقیم کردن یاخود پاکژکردنەوەوە دەست پێ بکەین، مەبەستمان لێی چییە؟ هەموو پاککردنەوەیەک ئەچێتە چوارچێوەی تەعقیم کردنەوە؟ پێش ئەوەی باس لەوە بکەین تەعقیم کردن چییە، پێویست دەکات باس لەوە بکەین ئەی نەخۆشی چییە؟ باشە. نەخۆشیەک کۆمەڵێ نەخۆشی پێ ئەڵێن پێیان وترێ پەتای درمی. باشە ئەم پەتا درمیەکان ئەو نەخۆشیانەن کە لە ڕێی جێرمەکانەوە لە ڕێی ڤایرۆس و بەکتریاکانەوە بڵاوە بێتەوە باشە کۆمەڵێ نەخۆشی ترمان هەیە وەکو شەکرە زەختوانە و ناگوازرێتەوە باشە گەورەترین کێشەی بەکتریا ڤایرۆس جێرمەکان چییە من نەخۆش بم ئەتوانم بە ئاسانی بیگوازمەوە بۆ تۆ ڕاست باشە سە بۆ نەوە پەتای کۆلێرایی ئێستا هەیە ئەگوازرێتەوە ئەگوازرێتەوە لەک ئەگوازرێتەوە چوار سەعات لەسەر جلەکەت ئەمێنێتەوە باشە بە سەعات لەسەر ئەو مێزە ئەمێنێتەوە تۆ بێجگە ئەوە تۆ هەڵگری ئەو نەخۆشیەی بە بێ ئەوەی خۆش ئاگات لێ بێ لەوانە هیچ نیشانێکی نەخۆشیەکەت تیا نەبێ بەس ئەو بەکتریایە لەسەر جلەکەت بێ یا لەسەر ئەوە بێ هاوڕێکەت دێت دەستی لێ ئەدا تووشی پەتاکە ئەبێ ئیتر لەوە توانین بڵێین باشە تەعقیم چیە تەعقیم ئەو داهێنانەیە کە دروست کراوە بۆ ئەوەی ئەم گواستنەوەیە نەهێڵێ یانی ڕێگری بکات لەوەی ئەم بەکتریایە ئەم نەخۆشیە بگوازێتەوە بۆ کەسێکی تر وەک گەورەترین ئامانجەیە نەگوازێتەوە بۆ کەسانی کە immunity یان زەعیفە کە لەشیان زەعیفە وەکو نەخۆشی شەکرەکان ئەوانی کە تازە عەمەلیاتیان کردووە چکە بێتە هۆکاری گیان لەدەستدان. هەر لە کاتی کۆرۆناشدا بۆی بینەرانمان زیاتر ڕوون بێتەوە لەلایان و قسەکەی جەنابت زیاتر ڕوون بێ دەیانوت ڤایرۆسی کۆرۆنا لەسەر جل و بەرگ ئەمێنێتەوە بە بەرکەوتن ئەمێنێتەوە ئەچی بۆ هەر دایرەیەک ئەچی بۆ هەر فەرمانگەیەک یان ئێمە تەنانەت لە کوردساتیش دامان نابوو پرژاندن هەبوو کە بە نێو ڕاڕەوێکا تێئەپەڕیت دەرمانێکیان لێ ئەیایت ئەبوایە دەستت بەردەوام تاقیم کردایە بە جێڵێکی تایبەت ئینجا با ئەدیتایە ئەمە یەکسەر هۆکارە بۆ کوشتنی ئەو ڤایرۆس و میکرۆبە لەسەر جل و بەرگەکانمان؟ بالضبط تەعقیم یەکێکە لە step ەکان یەکێکە لە ڕێگاکانی پاککردنەوە باشە ئێمە سێ ڕێگەی پاککردنەوەمان هەیە سڕێنی ئاسایی ڕۆژانەمان هەیە بۆ نەوە مێزە ئاسایی ئەی سڕی ئەوە بەشێکە لە پاکردنەوە step ی دوای sanitization مان هەیە کە ئەمە هەر تەعقیمە بەس بە زۆر چڕ نییە مادەکەی بەکتریا ئەکوژێ بە زۆری. چی تیایە ئەم مادانە چی تیایە کاک زانیا؟ یانی مادەمان زۆر زۆرە بۆنە hydrogen peroxide مان هەیە chlorine dioxide مان هەیە silicon quaternary ammonium salt مان هەیە مادەی زۆرمان هەیە. باشە ئەم مادانەی کە بەڕێزت باسی لێوەکەی بۆ چەنێک کاریگەریەکەی ئەمێنێتەوە کاتەکەی چەنێکە؟ پرسیارەکە ئەوەیە هەتا ئێستا هەموو ئەو مادانەی کە هەمان بۆ یەکسەر ئیشیان کردووە کە وشک بۆتەوە کاریگەری نەماوە بەس بە خۆشحاڵیەوە ئێستا product ێک هاتووە کە ئەوەتا لێرە لە بەردەمتانە بە nanotechnology modify کراوە هی کۆمپانیای PermaSave ی ئەمریکیە بۆ نەوە ڕۆژ ئەمێنێتەوە بۆ سێ مانگ لەسەر surface ەکە من ئەم مێزی پێ تاقیمەکەم لەسەری ئەمێنێتەوە هەتا نەوە ڕۆژ ئەو شوێنە بە پاکی باشە ئەمە ئەمێنێتەوە. بۆ نەخۆشخانەکانیش ڕاستە بۆ نموونە بەم مادەیە ئەگەر نەخۆشخانەکان تەعقیم بکرێت تا سێ مانگ پێویستی بەوە نیە کە تۆ جارێکی تر ڕۆژانە تەعقیمی کەیتەوە؟ بە دڵنیاییەوە پێویستی پێ نیە بە مەرجێک ئێمە کۆمەڵێ regulation ی خۆی هەیە تەعقیمی تری بەسەرا بەکار مەیەنە چونکە لەسەر یانی حساب کە ئەم ژوورە بۆی تۆ عەرزەکە پیس نەبێت چێکی فەرشی بۆ داخی ڕاستە. ڕێک هەمان هینە توێژاڵێک لەسەر هەموو surface ەکان دروستەکە هەتا سێ مانگ هەتا 90 ڕۆژ ئەمێنێتەوە بە مەرجێک تۆ باشە. ئەزیەتی ئەمە نەیی. ئەی بە پاککردنەوە بۆ نموونە بە سڕین و ئەوانە هیچی لێ ناچێ ئەسڵەن ئەبێ پێ ئەبێ ڕۆژانە پاکی کەیتەوە لەبەرئەوەی لە بەینی ئەم فەرشە وەکو وتمان وەکو فەرشەکە و layer ەکە و مایکرۆب و ڤایرۆسەکانە. line بەربەست دروست نەکات تا بگا بۆ چکە ئەمە ژێ یانی بە نانۆ تەکنەلۆجی modify کراوە ئەمە. باشە ئێستا کۆلێرا بڵاو بۆتەوە و بەڵێ. باست لەو مارکەیە کرد هەرچەندە وەکو ڕیکلامیشە بەڵام قەی ناکە ئێمە ئەگەر شتێک لە بەرژەوەندی خەڵکیش بێت باسی ئەکەین لەبەرئەوەی تەواو ئیتر کار گەیشتۆتە ئەوەی پەنا بەرینە بەر هەموو ڕێگاکانی ڕێگری کردن ئەمە ڕێگایەکی ڕێگری کردنە لەوەی کە تۆ بەڵێ. توشی کۆلێرا بیت یان کۆمەڵێک پەتای درمی کە تۆ باست کرد هەر ئەم مارکەی کە باست کرد چی بوو؟ پێرماسیف. پێرما ئەم مارکەیە ئەوە کۆڵەی بۆ نمونە ئەم ژوورەی بێ تاقیمەکەی بەڵێ. نۆ ما سێ سێ مانگ مانگ. ئەمێنێتەوە بەڵێ. بە مەرجێ نەسڕێتەوە جارێکی تر بە ئێستا خانمان مەرجێ هەر وا ئەکەن و ماسحەیەکە بن و کێشەی نییە سڕین کێشەی و نییە. پاکردنەوەی ڕۆژانە کێشەی نییە بەس تەعقیمی بەقوەتی تری بەرنەکەوێ ئەو توێژاڵە نەبات. باشە باش. بۆ جلوبەرگ لە دەرەوە بۆ نمونە ئەوە ماڵەوەم تەعقیم کرد لە دەرەوە کە یەمەوە بۆ نمونە ئێستا کە کۆلێرا هەیە چۆن خۆمان تاقیم کەین جل و بەرگەکانمان بۆ ئەوەی تەواو بزانین ماڵەوەمان مسۆگەر کردووە گەرەنتی کردووە دەرەوەش کەینەوە گەرەنتی بکەین. بەڵێ ئێستا ئەم product ەی ئێمە لێرەیە دوو product ە باشە دوو دوو مادەی جیاوازە مادەی یەکەمیان chlorine dioxide ە باشە باشە chlorine dioxide لە کات لە category چوارە لە EPA عالەمیە سە بۆشتان شەرحەکەم EPA چییە کە یەکە لە مادە safe ەکانی عالەم chlorine dioxide دەتوانی ئاسایی بەکاری بێنی بۆ بەس بەر پێست نەکەوێ بۆ جلەکان باشە چکە سە پێتان ئەڵێم کامە بۆ جل و ئەوەیە کام بۆ ئەوە step ی دووەمیان ئەوەی silicon quaternary ammonium salt ئەوەیە ئەمێنێتەوە یعنی کە ئێمە ئەم ژوورەکە تاقیم کەین بە دوو قۆناغێکین قۆناغێکەکەین بە chlorine dioxide ەکە کامل شوێنەکە پاکەکەینەوە بۆی هیچ ڤایرۆس و بەکتریایەکی تیا نەمێنێت دوای ئەوە silicon quaternary ammonium salt ەکە ئەکەین بەسەریا بۆی surface ەکە دروست کا دوای ئەوە هیچ بەکتریا و ڤایرۆسێک لەسەر شوێنەکە خۆی نەگرێ. باشە کاکە زانیار پێمان بڵێ جیاوازی نێوان دژە بەکتریا لەگەڵ ئەو مادانەی کە بۆ تەعقیم کردن بەکارئەیەنرێت چیە؟ بەڵێ خۆ ئێمە دوو جۆر تەعقیممان هەیە گەر لە بازاڕ تۆ تەعقیم کرد ئەگەر بتەوێت بۆ دەست و پێست و شوێنی زیندوو بەکاری بێنی پێویستە لەسەری نووسرابێ antiseptic antiseptic یانی کە لە بازاڕ کڕیتان لەسەری نووسرابوو antiseptic یانی ئەم بۆ بەشە زیندووەکانی لەشە لەسەری نووسرابوو disinfectant ئەوە بۆ مێز و کورسی و شتی نازیندووە. anti ئەوەی یەکەم چی بوو؟ antiseptic. ئەوە یانی بەر دەست وانەش کەی کێشەی نییە؟ ئەوە یانی antiseptic یانی بۆ شتی زیندووە هەر شتێ زیندوو بێت توانی پێی تاقیم باشە هەموو جۆرەکانی تاقیم کردن بەڕای تۆ سەلامەت و گونجاو و تەندروستن کە ئێمە بەکاری بێنین؟ ئەگەر نووسرابێ antiseptic لەسەری و براندەکەی عالەمی بێ بەڵێ بە دڵنیاییەوە زۆر زۆر سەلامەتە و توانین بەکاری بێنین بەس ئەگەر نووسرابێ disinfectant تۆ بۆ سەر پێستی زیندوو بەکاری بێنی ئەیسووتێنێ کاریگەری ئەکاتە سەری. هەموومان ئەبێ مناڵیان لێ دوور کەوێتەوە. بیزەبت چونکە مناڵ نازانێ فەرقیان چیە. باشە من جارێکی تر ئەگەڕێمەوە بۆ لای چونکە بەڕاستی ئێستا نەخۆشی کۆلێرایە هەیە لە ناومان پەتای سکچوونە زۆر مەبەستمە هەندێک خەڵک هەندێک زانیاریان هەبێت لەسەر ئەو بابەتە ئەگەڕێمەوە بۆ لای تاقیمکردنی جلوبەرگەکانمان خۆ وەکو کۆرۆنا نییە تۆ بەنێو ڕاڕەوێکا یان بە مادەیەک یان بە پەمپێک خۆت بپرژێنیت و تۆڵێ نابێ بەر پێستکەی وانییە جلوبەرگەکانت دابنێی ئەو مادەی تێبکەی یان بەو مادەیە بیشۆی ئەبێت یان پرژاننێکی بۆ بکەی ئەبێت؟ بالضبط ئێمە هەر لە ماڵەوە هەموومان کلۆرمان هەیە وانە باشە. خاتوونەکانی ماڵەوە باشتر ئەزانن ئێ. کلۆر تەعقیمە باش لەسەریش نووسراوە کە ئیکڕی ناوی براندەکان ناڵێم بەس کە ئیکڕی لەسەری نووسراوە disinfectant یانی بۆ نە هەر لە ماڵەوە بێجگە جل بچنە سەر قاپ و قاچاخ و خواردنی ماڵەوە چونکە لە ڕێگەی بۆ نە تۆ براکەت نەخۆش بە پەرداخاوەکەی لێ بخۆر و تۆش تووشی کۆلێرا ئەبی وانیە؟ ڕاستە. ئەتوانی یانی سادەترین ڕێگە یەک لەسەر چواری کوپێک chlorine بێنە بیکەرە ناو گاڵۆنێک ئاوی ساردەوە قاپ و قاچاخەکە لە نایە یەک دەقە تا پێنج دەقە بۆ نەبەجێی بێڵە بەس دوای ئەوە بە پەڕۆ مەیسڕە چونکە لەوانەیە پەڕۆکە بەکتریای هەیە و بێ ڕاستە. دیسان پیسی ڕاستە. کە دایبێنە هەوا وشکی دایبنێ هەوا وشکی کاتەوە تەعقیمە پاکە بێتەوە و باشترین حەل ئەوەیە لە ماڵەوە غەسالەتان هەبێ غەسالەتان چونکە بە گەرمی ئەیکوژێ وایە. یانی یەکێ لە ڕێگاکانی تری کوشت نەهێشتنی disinfectant گەرمیەکەیە. واتا غەسالەی قاپشتن باشە. شتێکی زۆر بۆ باشە. ژنانی کە نییانە ئەتوانن ئەمڕۆ داوا بکەن تەواو. نایەن نیانین بە شەڕا وەڵا ئیتر ئەوە ئاخ. باشە. باشە ئەمن پرسیاری ئەوە بکەم هەر لەسەر قاپ و ئەو بابەتانە باست لێوە کرد ئێ ساڵەن بەهۆی بۆ نمونە سەوزە و میوە و ئەم بابەتانەوە هیچ دەرمانێک هەیە بۆ تەعقیم کردنی سەوزە و میوەکان کە ئێمە بەکاری بێنین و دواتر بڵێین سەلامەتە بۆ خواردن؟ بەڵێ بیزەبت هەر هەر بۆنە chlorine dioxide. هەیە بۆ سەوزە و میوە بەکارێ سەر product ی ئێمە سێگە دوو شتێ لێرە زۆر مهمە هەر product ی ئەیکڕی شادی EPA هەبێ. EPA چی بوو؟ Environmental Protection Agency سەنتەرێکە لە ئەمریکا ئەمە کارەکا لەسەر ئەوەی ژینگە و مرۆڤ پارێزراو بن یان بەپێی ستانداردی عالەمی هەموو product ێک لە EPA نووسراوە بۆ کوێ بەکاریێت بۆچی بەکاری بێنم زۆر باشە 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 لە کاتی search کردنم بۆ ئەم بابەتانەیە شتێک هاتە بەرچاوم باسی ئەو پەڕۆیە کرد کە ئێمە بابەتی پێسڕینەوە یان بۆ مێزی پێسڕینەوە شتێکی پێسڕینەوە هەندێک دەرمانی تر بەکارێنین هەندێک سپرا و تاقیم و بابەتی تر بەکارێنین تایبەتمەندی پەڕۆکە لەگەڵ product ەکە هەیە یان ئەبێ پەڕۆیەکی ئاسایی بێت و هیچ کێشەیەکی نییە هەندێک پەڕۆڵێ وەکو ئیسفەنج وایە زۆرترین میکرۆب لە دەوری خۆی کۆکاتەوە. بزە ئەمانە هەمووی product ن ئێستا ئێمە wipes مان هەیە cleanse ی تەڕمان هەیە تەعقیمە disinfectant بڕۆ لە مۆڵەکان هەیە cleanse ی تەڕ هەیە نووسا disinfectant لەسەری تەعقیمە باشە ئەمە توانی ئەمە ئاسایی بەکاربێن بەس هیچ وەکو ئەوە کلۆرێنێک کە پێم وتن لە ماڵەوە بەکاری بێن ئەوە باشترین ڕێگەیە باشە وەکو step ێکی تریش chlorine dioxide ەکەی ئێمە dilute ی کە ینی لەگەڵ ئاوا تێکەڵی کەورە chlorine dioxide ە ئەتوانی ئاسایی بۆ سڕینی هەموو شتێ بەکاری بێنی پەڕۆکە کێشەی نییە بەس میمێت و پەڕۆکە پیس نەبێت. باشە ئێمە کە باس لە تەعقیم کردن ئەکەین بۆ نموونە سڕینێکیش کە بە مادەیەک بێت کە گونجاو بێ بۆ تەعقیم کردن ئەوە چێتە چوارچێوەی تەعقیم کردنەوە یاخود ئەوە هەر سڕینێکی ئاساییە و تەواو؟ سڕینێک کە مادەی تەعقیمەکانی لەگەڵا نەبێ سڕینی ئاساییە بەس بۆ پاکردنەوەی پیسیە لابردنی پەڵە و لەکەی. بەس کە ئیتر بە مادەیەکی تەعقیمکەرەوە بەکاری بێنی ئیتر ئەوە ئەبێتە چێتە ئەچێتە چوارچێوەی. چوارچێوەی تەعقیمەوە بەڵێ. زۆر باشە. دەستەکانت خۆش بێ و لەشت ساغ بێ شتێک ماوە بیرمان چووبێت ڕێنماییەک شتێک بۆ بینەرانمان لەم سەردەمی کۆلێرا و پەتای سکچوون ڕووشانەوەی کە ئێستا هەبێت؟ بەڵێ وەڵای سەرەکی ترین شت لە بازاڕەکان ئێمە زۆری کحول بەکاریێت باشە ینی کحول کۆمەڵێک کێشەی هەیە هاوڵاتیان ینی ئاگا ئاگاداری بن ناڵێم بەکاری مێن چکە لەوانە خۆش نەبێ قسە بەکاربێن خۆی کحول کۆمەڵێک کێشەی هەیە کێگەم کێشەی storage ی هەیە ئەبێ لە سیانزە پلەی سلیزیا تۆ هەڵیگریت لە دوکانی ئاسایی ناو بازاڕە ئیفرۆشن باشە کێشەیەکی تری ئەوەیە لەسەر کحول نووسراوە 90% کحولە ئەمە ئەم product ە کە ئەمە ناوێکی بازرگانی یان ڕیکلامێکی بازرگانە کحولە بێ لە بینی ینی ئەو product ە بێ کحولەکەی ناوی ڕێژەی 50% بۆ 70 بێت لەوە زیاتر بە ئیش ناکە ئەنی من داوا لە وڵاتیان نەکەم کە لە بازار تاقیمەکڕن ئاگادار لەسەر نووسراوی antiseptic لەسەری شادێکی ڕێکپێکیە بێ ئینجا ئیشە وە لە ئەخیریشا ئەمەوە بڵێم ینی بەڕاستی ئەبێ هەموو شوێنە تاقیم کرێ یعنی خۆ گوتم بەکتریا ڤایرۆسەکان لە هەموو جێیەک هەن بەس لە خەت نەخۆشخانە نییە لە لە ستۆدیۆ هەیە لێرە چکە خەڵک یەتە ناوی باشە لە خوێندنگاکان هەیە لە kindergarten ەکان لە باخچەی ساوایان لە مەتعەمەکان بە تایبەتی لە هەموو جێیەک. لە سەرەتای پڕۆگرامەکە باسم لەوە کرد وتم جیاوازیەک هەیە لە نێوان تەعقیم کردن و پاککردنەوەیە ئەم دوانە جیاوازیان هەیە وایە؟ زۆر زۆری فەرق. کەواتە ئەگەر پاککردنەوەیەک مادەی تەعقیمی لەگەڵا نەبێ ناچێتە بەڵێ ئەبێ چوارچێوەی تەعقیم. مادە تەعقیمەکەش بۆ ئەوانەی کە لە مەتعەما بەکارێندرێ لە ڕیستۆرانت و ئەوانە ئەبێ فەرقی هەبێ بێ لەلایەن EPA ەوە approve کرابێ کە ئەمە بەڵێ کاریگەری لەسەر خواردن نیە چونکە کۆمەڵێ مەواد هەیە لەسەر خواردن ئەمێنێتەوە. زۆر باشە. باشە ینی قسەی ئەخیر ئەوەیە بە خۆشحاڵی ئێستا product ێک هەیە 90 ڕۆژ ئەمێنێتەوە ینی دەتوانین لە ماڵەکە تاقیمێکە تا 90 ڕۆژ تو پارێزگاری زۆر باشە دەستەکانە خۆش بێ کاک زانیار سپاس. بایۆلۆجیست و شارەزا لە پاکژکەرەوەکان سوپاس بۆ ڕێنماییەکان. ماندوومان کردی بەخێربێی سەرچاوان سپاس.